يا الله يا الله باكن ملا عبد الله وهضالي وفيز الله خدكن وكيلي الله دستيوان مفتاح جنتي تدهيا چمي شربتي حوري وكشكي خوشك شيرو هنگ بو طرشك صابارو گوشتي برخيك وفيكي وبهارا هينك آزادي ونسو برين بابي ساكوي دراوين بوونە سۆفیە گۆدار مانەهێ سیر و هەژار مەڵە گۆدار عێجزە ژێرە بوو یا موعجزە تەسویرێوی بەلابوون بووە مەڵایێ دزە کریەستوێ شاهۆ مەروان سەرسەرێوان کرد فەرمان هەردۆکژی دانە سۆندان بسوند و سۆزێ گران تالی چەکدار تڕۆخە کرد مەڵا ژوارە بووە بەلا ئەو جووتن بێخەبەرە بەرێ خۆدایە گۆدار عیارە لنگێوی کرد هەزار مەتینێ وەک عەلۆکە ئەو کوتەکێ زارۆکە لەسەروان تیکتۆکە خۆکرد ژیر و زانە بۆ شیرەتکارێ حەیوانە بسم الخدا والرحمن الرحيم فاتحة لسر رحيبان بخوين لسربان كسي هارودين وصدق خداه العظيم